سلاوتان لبی و امکاناتان باش. عرس خالدم ل برنامهشی دیکی پاز دخولک لگالتان دبم دیاره. صالح بسر کابینی نویم حکومتی هریمی کردستان دا تیپاری ویشک ل پای کانی کابینی نویم جیتیشتمانی کردستانه. همه امر رو بوچونی جیتیشتمانی کردستان بزنم ل سر صالحی تمنی کابینی نویم حکومتی هریمی کردستان و پیوندیان لگال پارتی دموکراتی کردستانه که پیکانی لیسریشی کابینه کی و هر وها کیش کانی نیوان هریم و بغداد گفتوگو کم لگال. فرید اساسر سکرتری انجمنی سرکردهاتی جهت اجتماعی کردستان که با سپاس و میوانی برنامه کما زور سپاس دارم که کفه زور سپاس اگر لسال یکمی کابینه نوی مواد است بکنی لسال 2018 بیرمیت و تدم کابینه کابینه ایشی به هزه بید پیش بینه که وادر چو لما وی ساله که خویل راستی دبیرم نه ات قصه وام کرده بیت چون پیم وای یعنی هلا سرتا و ام کابینه ارچه چیز دار کرسیه که وقت استو و تمچی هیز لروانگی جیواز و بوی اتشن یعنی رنگا هندی وای بود چیت که هیز به معنا عسکری و امنیه که دیت لیمن رنگا به معنا آبوریه که بیت هیز لرگای آبوریه و اتوانیت هیز عسکری و امنیش دروز بکرد بلام هیز عسکری و هیز امنی رنگا نتوانیت آبوریه چی به هیز دروز بکرد بلام لهمو حالت یک دا پیوندیه چی به هیز لنیوان آبوری و هزی عسکری و هزی امنیه. ابیت او پیوندی فراموش نکرد. بله من لامو حالت یک ده همون من هاوراین لسر اوی که ام کابینه ارچه چی قرصی لسر شانه براسی نزانیس اتو سرکوتو ابیت یا سرکوتو نبیت. بس بعد او گفتو گو فلسفی او من اموی یعنی چم چی هز و کلان خدمت گزاری کی با هاولاتی ام باس بکن. پیتان وای لما وی ام صالح ام حکومتا کاری باشی کردو یعنی توانی ویتی بهیزی خوی لما وی صالح قادر بخوا نه پیمانی اگر مثلا که پیورکت پیشکش کردنی خدمت گزاری بیت به دلنیای او کابینه نیتوانی او بکات و نزن لعندش اتوانیت او بکات یا نه چون بربرسکانی بردم پیشکش کردنی خدمت گزاری زورن لبردم ام کابینه دهاتی کما قرزاره پیوندی لگل بغدا خرابه اصوی چه رونیه با آینده اصوی چه رونیه با چاره سر کردنی چه شکر بلام ام کابینه اونده پی بکرید با دلنیا و حولی چاره سر اده بعض لوقت ربن دیواره که زور هیل سنوری برزای سلمانی او لسری چه تیش حسابن یکی تی عرقل دروز نکد يعني ببابتي رخص نوي مو شيء امانه وبريني مو شيء ثاني. اقل مثلا او بن ديواره مو تصور اجريتو دوامي شناكات بي مو اما ديار دي تش زو زور خرابه وهم حزب كان شي قلتو تو. شهر سري بوكن تنهاي او اي من اجريتو بلكو هم حزب كان اجريتو تش شي. ودر بلام ابيت اوش اللي برساو بيت ك كاتك كبرياري بن ديواري درا اقل بوجه نائب نيب حكومه بوعيه وبرياري داوا اي زاني كاسي تش ديالي داناوا. بفرمان بر حساب کرده و دوامش نکرد او پیام بن دیوار اما خوی حکومت خوی کامو کره سنت شکل حکومت که خوی اما نبود کسیک حکومتی هال خلاصه بس حکومتیه یعنی خوی لوتی حکومتی هریمه یعنی یشتیش برج دارد یه ای بدال نیا و یشتی پارتی دو پیکات سنت شکل یعنی بس ما اگر اما حالا بو بی یعنی که وقت حالا یشتی خوشی بو هنیا حالا همون ما بو ابد دان بو دنبند که اما حالا همون منی تیبلام اندازه هلاکه زورتر باشه فلان حزب اگریتو کمتر او اگریتو کمتر زور باشه برونی پیان اوت معید لماوی ام صالی کابینی نویم ایو کویشیتی رازین ایجابی رأتان لسری نا ایجابی نیا لبروی هاولاتی خوی بچه چی رضا من دی سیری نکرد و بدل نیا ایو ایمش همان با چون مانه باشه که ایجابی نیا ایو پوستی تازه ورگم روش بروش یعنی تازه بریکاری وزارتی نو خوتان ورگشتوه ازن بلان رخنش هي لسر ايوا يعني كان تكلاوك اشتكان تكلاوك ما في اوركوتن جواز لويك
رخنا بدرين يعني اما لقال بارتي ديمقراطي كردستان ركوتو لسراوي كام بوستانا بو يشتي بيت بارتي ديمقراطي كردستان لقال قرار ركوتو كام بوستانا بو قرار بيت وهي خوش وري قرتوا هي خوش هر وري قرتوا كاتي او هاتو ام او ركوتنا نجي بجي وكن بس كاتي جي بجي بس انا كيمن بوي واضح بيت يعني ايوه كلا ادي كابينه كرازينا بن بو امانا بمنه وتيها اما اشتشتر مثلا كمسألة سياسية يعني ديس انا ما بتوصل اوي كايا درسون لكابينة بقازانز بو ايمو وكو حزب اقريته وياخد بقازانز بو مسألة اقريته ويانا بلا بلا محالتك دا او كاتيك ايمو بوين بجدار لم حكومته تشاكان هشتا بوشي وين بون يعني تيرواني جاواسا والسبار بمسألة بلا أوستيت أسر لبسراوتي لا نكان آية أمانا بيكا ولبسراوتي كبقن أستوي خويا ياخد هيا أو لبسراوتي ورناقريتو رزقي خوي أقريتا با لا محالة تقري همو بيكا ينريتي أم حكومة بأرزو خوي بجداري تيا كردوا وبأرزو خوشي أتواني الدرسيات يعني هي صرقري تياساي لنباري ونية أما بيوسي ببرغاري تي سياسية للاين حزبك خوي لبرو مبيماني أما هلا بيت أقر حزبك درسيات ياخد هالك بيت حزبك بسيت ناو حكومة أما برياري السيادية حزبك أخوي برياري اللي أدب بلام أوي كفيوني بأم وهي أما هلا سرتاوا لأني شيء كاريجري بج بيكنري أم كابينين وتا أستا ما من تايدا وتا أستا هيز برياري كمانية بوكشانة ولم حكومة بس كراو يعني بو بقابتي قفتو قابتي كشانة وتان لحكومة زور بتزدي ورنجيرا وأم مسألة بس لأنه هم حزبك الواية لبروا أجر لانك هبيت بيت أم حكومة بردوان بيت وبتوانت أرك كان خوش يجيب زيب كات أوان ديك بي أكريت أبد كاري تشواب كات كيكنا ركان تباب اللي قال يكتري ده أجينا نبوني تباي لأن كان هانا دات لأن في كان ركان هانا دات كبير لبجار دي تربكنا يعني أموكو في شارع زور بصراحة بس بكم مسألة كشانة زيجلا بارتي ديمقراطي كردستان هم لعنة كان بيري اللي كردوتو هس لعنة بيري اللي نكردوتو سكوا هند إذا بوزور سيري مسألة كأب حكومة نتوانت كارك بكاد بوها ولات يعني خوي بو إمل بسراوتي كبقرينا أستوي خومن بلا منجاش دوت أو رعد أي كبرياري شيء جودة لم باري وبدريت وإما برياري كش جبازي يمكن بلا موكو بس كردن لكوبنو كان همش تك باسكريت يعني هيك رايقريت شنيا لمباريو بلا بقرنك اويا برياركاتيا نك يعني باسكردني مثلا كشريكه و امتى بريال مانيا لمباريو تاستا لسر بابتي قرض كان حكومتي يرم كسروج حكومتي بيستحد مليار قرضان اي تي اغادارا او قرضانه بو شي كرا او شلون كرا او كيتا او بيت كسروج حكومت خوي بس لما سريا كرد بيت هم هولات ياك اغادارا كحكومتي هريم او عند قزار باشا واما قرض شي زوره كنت تفاصيل قرضك بعد تفاصيل قرضك رنقا وكو امسر كدايتي تازور دكاري طاومان ياسم بارك بالمصالح بس ام قرض يعني قرض ام كابينيينيه وكو سروج حكومت خوي يعني قرض كابينه كاني بيشو قبا طالباني جيجري سروج حكومته سروجي فرمانكي قرض كان لانجمني وزيران ليشيتيه بو اقدرني كما باش شي زوري اقدر يعني او اني اقدر او نبن بلا من كما استاش عندي سيكتر هيلم بوارده لا همو كسرونية لا بيكنا لكاني حكومة بوردي همو يرونية سنك لهمو حالاتيك دسرك وزيران ووزيري سامان السورشتيا كان هما هنجية چيزور بهز لنيوان يعبو وأو هما هنجية بوا هوي پرسندني مسألة درهناني نوت وفاشان شكستي پروسا كهموي لبرو ورد كاريا كان مبين وايا رنگ لای حزب سره چی بیت لای حزب کانی تر نبیت بلام ناتوانی نکولی لیو بکین که لانه کانی تریش لانه کم لصدا پنزا زیادتری ها کان وردکاری کان آگه دارن بلام پیموانی لصدا صد
هیچ لاینە گەجگە لە پارتی دیموکراتی کوردستان لە سەدا سەدی مەسەلەکە ئاگادار بێت. تەنها پارتی دیموکراتی کوردستان لە سەدا سەدی مەسەلەکە ئاگادارە، بەڵام ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بەدڵنیایە لە سەدا دەوروبەری لە سەدا پەنجا ئاگادارین. باشە، بۆ لەگەڵ پارتی دیموکراتی کوردستان کۆ نابنەوە؟ و عشمی بزنم یعنی اگر کو ببنوه چیه؟ یعنی چی رویه؟ اول رویه او چهار روانی زوری بود؟ اما اصلا چشه چی گوره نیه رنگ پیش منجه که پرسیار بکره و بایه بلام پیم و اصلا یعنی تا منجه که نمو پیش من خوشم بسم کرد و رنگ لیدوالیشم دابد که پیوندی من لگل پارتی دیموکراتی کردستان پیوندی چی سر دو سره بلام من اصلا نتوانم بلام پیوندی چی سر دو سره ولی همه که چه نتوانم بلیم پیوندیه چی گرم و گوریشه پیچوان بلام گورانی چی بسر ده هات و او بستاله که کلینه و امانه ها بو استتوا و تو لبرو درفتی چی زور هی بو چاک کردنی پیوندیه که ای بو کو نبنو کو بینو بم زور کو بینو اگر کو ببنو چی بورد یعنی بناغه اگده این ریت بو رخص نوی پیوندیه کن کار بو کرد که متمانه لینوان هر دوله بگاره تو کار بۆ ئەکرێت کە پێکەوە لە پسراوەتیەکان وەربگرین لەگەڵ لایەنەکانی تری بەشدار لە حکوومەت ئەگەر ئەم کۆبوونەوەی بێت بەڵام ئەگەر ئەوە نەبێت بەدڵنیایەوە ئەو دڕدۆنجێ و ئەو گومانی کە لە یەکتری هەیە و ئەو چێشانەی کە لە سۆشیال میدیاکان بۆ یەکتری دروست دەکەین ئەوە بەردەوام ببێت بەڵام پێم وایە ئەم کۆبوونەوەی کە بێت کۆبوونەوەیکی سەرکەوتووە بێت باشە پارتی تاوەکو ئێستا بە فەرمی دانی ناوە بە ئەنجامەکانی کۆنگرێیە پارتی دیموکراتی کوردستان ئازادە لەوەی دانی پێدا بنێت و دانی پێدا نێت. یعنی مەبەستم ئەوە نەبووە تێکێشە بۆ کۆبوونەوە؟ چێشەیەکی گەورە ئێمە بیرمان لەوە نەکردۆتەوە. بیرمان لەوە نەکردۆتەوە ئەوان چۆن ئەڕواننە ئەم مەسەلەیە. یان ئەوان مافی خۆیانە هەڵسەنگاندنی خۆیان بۆ ئەم مەسەلێ هەبێت. باشە. مەسەلەی کۆنگرەکە کۆنگرەی یەکێتی نیشتیمانی کوردستانە. لاینێک دانی پێدا نێت، دانی پێدا نانێت. خۆی بڕیارەکەی ئەویش بڕیارێکی سیادیە، کۆنگرەکەش بە بڕیارێکی سیادی خۆمان کراوە. بەبەستمەوە یعنی ئەوە نەبووە تێکێشە، نەبووە تە ئاستەنگ بۆ کۆبوونەوەی نێوانتان؟ پێم وانییە. باشە، لە کۆنگرە یعنی بڕیار وابوو کە ئەنجومەنی باڵای بەرژەوەندیەکانی یەکێتی دەسەڵاتەکانی لەلایەن ئەنجومەنی سەرکردایەتیەوە بۆ دیاری بکرێت. نا بەو جۆرە نیە. لەوێ لە کۆنگرە بڕیار دراوە کە تیمێک لە ئەنجومەنی سەرکردایەتی هەڵبژێردراو. ئەو کات هێشتا هەڵنەبژێردراو. لەگەڵ تیمێکی ئەنجومەنی باڵا پێکەوە کۆ بمنەوە دەسەڵاتەکانی ئەنجومەنی باڵا دیاری بکرێت. تا ئێستا نەکراوە ئەمە؟ هەنگاو نراوە بۆ ئەمە دوو کۆبوونەوەی ئەم دوایە زۆر هەنگاوی باشی بۆ پێشەوەنە تا ئەندازەیەکی زۆر ئەو بەشەی کە پێڵم بەشی هەشتەمی پەڕەوی ناوخۆ ڕێککەوتنمان ڕێککەوتنی سەرەتایی لەسەر کراوە ئەوەی کە ئێمە دامان ڕشتۆتەوە بردمان بۆ مەکتەبی سیاسی مەکتەبی سیاسی خۆمان ڕەزامەندی لەسەر نیشاندا ئەو تیمەی کە لەگەڵ تیمی ئێمە دانیشت ئەوانیش ڕەزامەندیان لەسەر نیشاندا وتیان پێویستمان بەوە هەیە کە ئەم ئەوەی کە داڕێژراوە بیبینەوە بۆ ئەنجومەنی باڵا لەوێ دراسی بکەین و پاشان ئەنجومەنە کە دەسەڵاتیان بۆ دیاری نەکراوەتە ئێستا ئیشیان چییە؟ ئەو دەسەڵاتانی ئەنجومەنی سەرکردایەتی هەمووی لەناو پەیڕاوەکەی دیاری کراون و ئەمە پەسەند کراوە کۆتایی پێهاتووە مابوو دەسەڵاتەکانی ئەوان دیاری بکرین دەسەڵاتەکانی ئەوان بەدڵنیایەوە ئەبێت بەو جۆرە سەیری بکەین کە دەسەڵاتی هاوبەشە لە بڕیاردان لە مەسەلە ستراتیجی و چارەنووسسازەکاندا واتە ئێمە دەسەڵات دووەم دەسەڵاتمان ئەوەیە کە هەندێک بابەت دێتە پێش ئەبێت هەردوو ئەنجومان پێکەوە بڕیاریبڵام هەندێک بەڵام شەڕسیژ نییە بۆ هەمووی بگەڕێنەوانە بۆ ئەنجومەنی باڵا دیاریم کرد مەسەلە چارە نووسسازەکان مەسەلە ستراتیجیەکان بەدڵنیایەوە چونکە ئەندامانی ئەنجومەنی باڵا بەدڵنیاییەوە پێم وایە شارەزایی و خبرەی زیاد لە چارەکە سەدەیەکییان هەیە و ئەزمونێکی زۆر دەوڵەمەندیان هەیە لە مەسەلەکان ئێمە زۆربەی زۆری سەرکردایەتیەکەمان لە گەنجەکانن یعنی ئەو سەرکردایەتی تازە ١٨ لە تازەکانن هاتوونەتە پێش لەبەرەوە ئەکرێت ئێمە سوودمەند بین لە شارەزایی ئەوان و سوودمەند بین لە هەمان کاتیشە لە گۆرزگۆڵی گەنجەکان منەمێ ئەخیر بابەتی لەگەڵا باسکەم ڕێکەوتنی نێوان هەرێم و بەغدا ئێستا قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەت سەرۆکایەتی وەرداکە کە چون بە بەغا بۆ ڕێککەوتن بەچی گەیشتوون چی تازە هەیە ئێوە ئاگاداری بن هەنگاوی ناوە بۆ پێشەوە بەڵام ئەبێت بگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان لایەنەکان خۆیان بڕیار لەسەر مەسەلەکە بن چونکە ئەم ڕێککەوتنە یانی ڕێککەوتنێکی چارەنووسسازە
ڕێککەوتنێک کە لە خراپترین کات دێتە ئاراوە. لە کاتێکایە کە بڵێن ئەگەر ڕێککەوتنێک پێش پێ ساڵیا پێش شش ساڵ بکرای لەگەڵ بەغدا ئێمە باڵا دەست نەبوون. بەغدا ئەو کاتە کۆمەڵێک کێشەی هەبوو. ئێستا بە پێچوانەوەی بەغدا باڵا دەستە هەرێم کۆمەڵێک کێشەی هەیەکەی توانێ و چارەسەری بکات. لەبەرەوە بە دڵنیایەوە ئەم ئەم وتوێژە وتوێژە چی هاوسنگ نییە. لەێن لایەنێکە کە کۆمەڵێک کێشی هەیە پێویستی بە ڕێککەوتنەکەیە و هەموو هەوڵەکانش ئەدات بۆ ڕێککەوتن و لایەنە چیش زۆر پەلی نییە لە ڕێککەوتن و کێشەی نییە ڕێک بکەون و ڕێک نەکەون. لەبەرەوە قازانجی ئێمە لە قۆناغ دەکە ڕێک بکەون و ینی ئاسۆکە ڕوونە بۆ ڕێکوتە و بە پەلەشین بۆ ڕێککەوتن. بەڵکو بتوانین بەشێک لە لەو کێشانی کە ئێستا لە هەرێم لە ئارادایە چارەسەر بکرێت. ئاسۆکە ڕوون نییە چکە کە مەسلەی وتوێش ئازانی کەی دەست پێ ئەکات و نازانی کەی کۆتایی دێت و نازانی سەرکەوتووە بێت یاخود سەرکەوتو نابێت. بەڵام بە دڵنیایەوە مەسلەی دانوستان وەکو شەڕ وایە. هەر کەسێک هەموو تواناکەی خۆی ئاباتە ئەوێ هەموو چەکانی خۆی لەوێ بەکاردێنێت. بەڵام بەداخەوە ئێمە بەبێ چەکەچین لە کاتێکە بەغدا چەکەکانی زۆرترە مەبەستم چەکەکانی فشاری زۆرترە. ئەوەی ئێمە بەشێکی زۆری کارتەکانیمان کارتەکانمان لەدەستداوە دڵبەی زۆری کارتەکان ئێستا لە دەست بەغدایە. بەهۆی ئەمەوە بە دڵنیای ئەوە ڕێککەوتنێکی نمونەی نابێت. بەڵام ڕێککەوتنێکە ئێمە پێویستمان پێویتی لەم قۆناغی ئێستادا. زۆر سوپاس بۆ فەریدە سەرسکرێری ئەنجومانی سەکردایەتی یەکێتی. سوپاس بۆ ئێوەش ڕۆژێکی خۆش.